پارێزگای کەرکووک بۆ بەدوادا چوون و چاودێریکردنی چۆنێتی بەڕێوەچوونی کاروباری هاوڵاتیان لە دام و دەزگاکانی شارەکەدا لیژنەیەکی پێکهێنا و لە یەکەم کاری لیژنەکەیشدا سەردانی بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتووچۆی کرد. سەرۆکی ئەنجومەنی پارێزگاش ڕایگەیاند لیژنەکە لە کارەکانی بەردەوام دەبێت تاوەکو سەرجەم کێشە و گرفتەکانی هاوڵاتیان چارەسەر دەبێت. بەڕێوەبەری پۆلیسی هاتووچۆی وتی سەرجەم و کەسانەی سەرپێچی دەکەن دەدرێنە دادگا و لێپرسینەوەی قانونیان لەگەڵ دەکرێت. ئەنجومەنی پارێزگای کەرکووک لیژنەیەکی بە سەرپەرشتی سەرۆکی ئەنجومەنەکە دروست کردووە و کاری لیژنەکەش بە سەرکردنەوە بە داداچوونی کاری هاوڵاتیانە لە سەرجەم فەرمانکانی شارەکەدا. لە یەکەم کاریشیاندا سەردانی بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتووچۆیان کردوو لە نزیکەوە لە ڕایکردنی مامەڵەی هاوڵاتیانیان کۆڵیەوە و دواتر لە کۆنگرێشی ڕۆژنامەوانیدا ڕێبوار تاڵەبانی سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک ڕایگەیاند کاری لیژنەکە بەردەوام دەبێت تاکو کێشە و گرفتەکانی هاوڵاتیان بە تەواوەتی کەم دەبێتەوە. ئەمڕۆ یەکەم سەرەتای ساڵی 2017 ئەنجومەنی پارێزگای کەرکووک پلان و استراتیجیەتی ئەوەیە لە دوای ئەوەی کە سیاسەتی گشتی پارێزگاکەی دانا لە بواری بەرەوبردنی کاروباری هاوڵاتیان لە دام و دەزگا حکومیەکان دوای ئەوەی لە دوای 2023 کۆمەڵێ گلەیی و گازندە و سکاڵای جۆراو جۆر بە ئێمە گاتۆک و ئەنجومەنی پارێزگای کەرکووک بە پێی یاسای 21 هەموارکراوی 2008 کە یەکێک لە ئەرکەکانی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەوەی کە بەدواداچوونی ئەو دایرانە بکات و مەیان بکات بۆی بزانێ کێشەکانیان چییە بۆیان چارەسەرکە دوای ئەوە کێشەی هاوڵاتیانیان پێ بکە کە هاوڵاتیەکە چێتە دام و دەزگایەکەوە مەعامەلەیەک تەقدیمەکە گلەییمان پێگاتۆ لێمان مەساوم ئەو مەعامەلەیەمان خۆی مەفروزە بە سەعاتێ تەواو بێ ئەوەی من شەش مانگە دین و چین تەواو نابێت جا هەموو دایرەکانی دەوڵەت کە لە شاری کەرکووکە ئێمە دەستمان بەو پرۆژەیە کردووە ئمڕۆ یەکەم ڕۆژ بوو سوپاسی جەنابی عەمید محەممەد دەکەین کە سوپاسی کە ئەو دەفەتیدا پێمان ئمڕۆ لەگەڵ سەرجەم کارمەندەکانی کۆبووینەوە منتەسیبەکانی چی لە بواری ئەمنی چی لە بواری ئیداریە ئێمە ئەو یاسایی کە ئەمان بەسێتەوە پێکەوە یاسای انضباط مۆظەفینی دەوڵەتە لەگەڵ دەستگای نەزاهات کۆمەڵی ڕێسا و ڕێنمایی دەرکردووە کە بێ هەموو فەرمانبەرێک ئەرکی لەسەرا خزمەتی هاوڵاتی بکە. عەمید محەممەد تایی بەڕێوەبەری پۆلیسی هاتووچۆی کەرکووک ڕایگەیاند سەرجەم ئەو ئەفسەر و پۆلیسانەی ڕەشۆ یاخود سەرپێچی دەکەن دەدرێنە دادگا و تووشی لێپرسینەوەی قانونی دەبن. نمونەش چەندین ئەفسەر نەقل کراون و سزا دراون بۆیە داوا لە سەرجەم هاوڵاتیان دەکات لە کاتی بینینی کاری ناڕەوا و سەرپێچی ڕاستەوخۆ لایەنی پەیوەندیداری لێ ئاگادار بکەنەوە. ئێمە چۆن لەگەڵ تەفتیش کە سەر بە وەزارەتی داخلی هاوکارین لەگەڵ ئەم لیژنانە بە مەمنونیەتەوە زۆر بە خۆشحاڵیەوە هاوکاریانە بین چکە هەنێ لایەن هەیە ئێمە نایبینین هاوڵاتی بۆ لای ئەمان ئەڕۆن لەوێوە شەکواکەمان بۆ دێ هەر شەکوایەکیش هەبێ ئێمە ئیجرای خۆمانەکەن چی ئەمنی بێت چی ئیداری بێ ئیجرای خۆمان لەگەڵیان ئەکەین. بەڵام ئەمڕۆ لەگەڵ هاوڵاتیانیشدا قسەمان کرد لەگەڵ منتەسیب و زابط و ئەفسەرانی خۆشمان قسەیان کرد ئەو کێشانەی ناو مرۆڤە هەیە زۆر کێشەیەکی کەم و یعنی بە حازری ئەو ڕۆژە هەل ئەبێ ئەو ئەفسەرانە و پۆلیسانەی کە لە هاتووچۆ کارەکەن لە بیدایی دەست بەکانەوە لەم بەرێوەبەرایەتیە زۆر کەسم داوەتە دادگا زۆرم لە شارەکە نەقڵ کرد وەر خارجی مرۆڤ دەرمان کرد بە تەنسیق لەگەڵ وەزارەیە ئێستا حالیەن مدیری ئەم مەشروعە لە سجنایە چکە سەرپێچیش کردبوو و جەزای خۆیان لە پلانی ساڵی 2017 پارێزگای کەرکووکدا چەندین بڕیاری نوێ هەن دروستکردنی لیژنەی بەدادواچوون و چاودێریکردن کە لە دەستەکانی دەستپاچی و ئەمنی و ئیداری پێکدێن لە چوارچێوەی ئەو پلانە نوێنەدان و وەک یەکەم کاری لیژنەکەش سەردانی بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتووچۆی شارەکەیان کردو لە نزیکەوە لە کارەکانیان کۆڵیەوە کاری لیژنەکەش سەرجەم بەڕێوەبەرایەتیەکان دەگرێتەوە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.